سڵاو بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی پرتێتان دەگەمەوە. لەم ئەڵقەی بەرنامەکەماندا باس لە کەمبوونەوەی پەیوەندییە کۆمەڵایەتییەکان دەکەین. پرسیار ئاراستەی میوانەکانم دەکەم و دەپرسم پەیوەندی کۆمەڵایەتی چییە و چەند جۆر پەیوەندی کۆمەڵایەتی هەیە؟ هۆکاری کەمبوونەوەی پەیوەندییە کۆمەڵایەتییەکان بۆ چی دەکەڕێتەوە؟ کاریگەرییە نەرێنییەکانی کەمبوونەوەی پەیوەندییە کۆمەڵایەتییەکان چییە؟ وەڵامی ئەم پرسیارانە لای میوانەکانمە. ئیسلام داوامان لێ ئەکا کە پەیوەندیمان هەبێ لەگەڵ دەوروبەردا و سەردانیان بکەین، ئەمە کارێکی سوننەتە و کارێکی جوانە کە ئیسلام داوامان لێ ئەکا، بەڵام هەندێک پەیوەندی و سەردان هەیە کە واجبە کە ئەویش سەردانی خزمە، دیارە خزمە نزیکەکان کە لە شەرعی ئیسلامە پێی ئەوترێ سیلەی ڕەحم. سیلەی ڕەحم واتە سەردانی خزمە نزیکەکان و کەسوکار لەناو زانایانە جیان کردوتەوە کامە خزمی نزیکە و کامە خزمی دوورە کامە واجب بە سەردانی بکەی و کامە سەردانکردنەکەی بە سوننەت دانراوە ئەوەی کە لە دایک و باوکە واتە خوشک و برا ئەوە بە خزمی نزیک و واجبە سەردانی و ئەوەی لە نەنک و باپیر واتە مام و پوور کە لە نەنک و باپیرن هەم لە جیهەت باوکەوە و هەم لە جیهەت دایکەوە کە خاڵ و پوور ئەکا خوشکی دایک ئەوانە ئەوەیش لەوان ببێت ئەوانە پێی ئەوترێ خزمی نزیک و واجبی ئینسانە کە سەردانیان بکا پەیوەندیان لەگەڵا بەستێ و کاتێک کە پێویستی پێت بوو بچی بەدەمیەوە لە کاتی خۆشی و لە کاتی ناخۆشیدا و سوودی پێ بگەیەنی و زەرەر و زیانی لێ دوور بخەیتەوە. لە ئیسلامدا دیارە کە ئەوەندە جەخت ئەکاتەوە لەسەر سیلەی ڕەحم و لەسەر خزمایەتی و پەیوەندی خزمایەتی نیشانەی تێر و تەواوی ئیمانی ئینسانی مسلمانە. پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمێ من كان يؤمن بالله واليوم الآخر فليصل رحمه هەر کەسێک باوەڕی بە خوا و بە ڕۆژی دوایی هەیە با سیلەی ڕەحم بەجێ بهێنێ و سیلەی ڕەحم هۆکارێکە بۆ تەمەندرێژی ئینسان و بۆ فراوانی ڕزق و ڕۆزی دووبارە پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمی هەر کەسێک پێی خۆشە تەمەنی درێژ بێ و ڕزقی گوشاد و فراوان بێ با سیلەی ڕەحم بەجێ بهێنێ ئایا تەمەن درێژەکە هەر بە واقعی تەمەنی ئەو کەسە درێژ ئەبێ؟ هەندێک لە زانایان ئەفەرموون بەڵێ تەمەنی درێژ ئەبێ بەهۆی ئەنجامدانی سیلەی ڕەحمەوە و ڕزقیشی زیاد ئەبێ و هەندێکی تریان ئەفەرموون بەرەکەت ئەکەوێتە تەمەنیەوە و بەرەکەت ئەکەوێتە ڕزق و ڕۆزیەکەیەوە خاڵێکی تر سوودێکی تر لە سیلەی ڕەحمدا هۆکاری چوونە بەهەشتی ئەو ئەو کەسەیە عەبدوڵای کوڕی سەلام هاوەڵێکی بەڕێزی پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمێ ئەو ڕۆژەی کە پێغەمبەر هیجرەتی کرد بۆ شاری مەدینە هەموو شاری مەدینە خرۆشا بوون لە چاوەڕوانی هاتنی پێغەمبەرا بوون علیه الصلاة والسلام دەنگۆی ئەوە هات کە پێغەمبەر گەیشتە ناو شاری مەدینە و ئێشتا ئیمانی نەهێنابوو ئەفەرمێ منیش پێم خۆش بوو بیبینم بزانم چۆن کەسێکە ئایا ئەوەی کەوا باسی ئەکەن وەسفی ئەکەن ئەو کەسەیە یان نا؟ ئەفەرمێ کە بینیم بە دەموچاوە ناسیم کە ئەمە کەسێکی ڕاستگۆیە، کەسێکی درۆزن نییە. ئەم کارانە ئەنجام بدەن بۆ ئەوەی بچنە بەهەشتەوە. خاڵی یەکەم فەرمووی، افشوا السلام، کە ئەمەیش هەر سیلەی ڕەحم و و ڕێخۆشکردنە بۆ سیلەی ڕەحم و بۆ پەیوەندی خزمایەتی. فەرمووی، ئەگەر حەز لە بەهەشت ئەکەن، سەلام لە یەکتری بکەن، سەلام بڵاو بکەنەوە، واطعموا الطعام، نان بدەن بە یەکتری، فەقیرە یان دەوڵەمەنە نانی بدەرێ، ئەمەش هەر پەیوەندی خزمایەتیە، خزمێکت هەیە بانگی بکە با دەوڵەمەنیش بێ با پێویستی بەو ژەمە خواردنەیش نەبێ، بانگی ئەکەی لە ماڵەکەی تۆیا نان ئەخوا نمەکت ئەکا، ئەمە پەیوەندی و خۆشەویستی و برایەتی دروست ئەکا. وصلوا الارحام خاڵی سێیەم فەرمووی سیلەی ڕەحم بەجێ بهێنن چونکە ئەو کاتە باو بوو خەریب و سیلەی ڕەحم نەئەما لە ناو خەڵکیدا بۆیە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام دەستنیشانی خاڵە گرنگەکان ئەکا لە ئەمە سێ خاڵ باس ئەکا پەیوەندی کۆمەڵایەتیە لە خاڵی چوارەم ئایەتە سەر پەیوەندی بەندە لەگەڵ خوای پەروەردگارە سێ خاڵیان باسی پەیوەندی بەندە لەگەڵ بەندە ئەکا، خاڵی چوارهەم باسی پەیوەندی لەگەڵ خوای گەورە ئەکا فەرموێ، نوێژ بکەن لە کاتێکا خەڵکی خەوتووە و بێ ئاگایە، تدخلوا الجنە بسلام، بە سەلام و بە ئەمینی و بە ئەمانی ئەچنە ناو بەهەشتەکەی خوای پەروەردگارەوە، کەواتە سیلەی ڕەحم هۆکارێکە بۆ چوونە بەهەشت. سەبارەت بە پەیوەندیە کۆمەڵایەتیەکان ئەوەی کە پێی دەوترێ علاقاتی اجتماعی. دیارە پڕۆسەیەکە ئینسان وەکو مرۆڤ بە خواستی خۆی یان جاری وایە بە خواستی خۆشی نییە پەیوەندییەک دروست دەبێت لەگەڵ کەسی بەرامبەردا لەگەڵ مرۆڤی بەرامبەردا وەکو پێناسەی کۆمەڵناسی کە کرابێ بۆ ئینسان گومانی تێدا نییە ئینسان بوونەوەرێکی کۆمەڵایەتییە و یەکێکە لەو زیندەوەرانەی کە بەبێ هاوڕەگەزی خۆی ناتوانێت ژیان بەرێتە سەر یانی مرۆڤ ئیستا ناتوانێت بۆ نمونە لە چیادا بژی لە بیابان بژی لە جەنگەڵ بژی ئیلا دەبێت کەسێک و بە تەنها ناتوانێت ژیان بەرێتە سەر ئیلا دەبێت کەسێکی لەگەڵا بێت کە بتوانێت ژیانی لەگەڵ دروست کا ئەم ژیانەش بەهۆی پەیوەندی دروست دەبێت کە لە نێوانی هەردوو تەڕەفەکەدا هەیە لە نێوانی هەردوو کەسەکەدا هەیە ئەم پەیوەندیە چۆن دروست دەبێت پەیوەندی لە پێناوی گەیشتنە بە پێداویستیەکی هەنووکەیی یان جاری وایە پێداویستیەکی هەمیشەیی وەکو وتمان پێداویستیەکانیش لە پێناوی جاری وایە پێداویستی مادین جاری وایە پێداویستی مەعنەوین یعنی ئینسان کاتێک پەیوەندی کە دروست دەکا لە پێناوی پڕکردنەوەی پێداویستیە ماسلۆ یەکێکە لە زانا گەورەکانی کۆمەڵناسی هاتووە و هەروەها زۆرترین ئەو بابەتانەی کە ماسلۆش باسی کردووە بابەتی دەروونناسیشی تێدایە و هاتووە پێداویستیەکانی ئینسانی کردووە بە چەند بەشێکەوە، لە سێیەم بەشدا دوای پێداویستی فیزیۆلۆژی، فیزیکی، و هەروەها دوای پێداویستی ئەمن و ئاسایش، هاتووە باسی پێداویستیەکی کردووە کە پێی دەوترێت پێداویستی کۆمەڵایەتی. لە چوارچێوەی پێداویستی کۆمەڵایەتیدا پێداویستیەکی باس کردووە کە ئینسان مەحاڵە ناتوانێت ئیلا دەبێت ئەو پێداویستیە پڕکاتەوە ئەویش کە بریتیە لە پێداویستی پەیوەندی کۆمەڵایەتی. بابەتەکە بە حەدیسێکی قودسی ئەهێنمەوە کە خوای گەورە پێغەمبەری خوا فەرمی علیه الصلاة والسلام خوای گەورە فەرمێ من انا الرحیم خلقت الرحم وشققت اسم وشققت له اسما من اسمي ئەفەرمێ من ڕەحیمم و من ڕەحیمم و یەک ناوم لە ناوی خۆمەوە بەش کردووە بۆ ڕەحیم جا هەر کەسێک هەر کەسێک ڕەحیم ببەستێ یاخود بیگەیەنێ یاخود ببێتە هۆکاری ئەوەی کە ڕەحیم ساز کات ئەوە منیش ئەیگەیەنم و هەر کەسێکیش ڕەحیم ببچڕێنێ یعنی خزمایەتی و دۆستایەتی بچڕێنێ منیش ئەیبچڕێنم جا لێرەوە پێناسەیەکی ڕەحیم ئەکەین ڕەحیم یاخود سیلەی ڕەحم واتە هاوکاریکردن گەیشتن سەردان دۆستایەتی کردن، بەدەمەوە هاتنی دۆست و ئەحباب و خزمان. دۆست و ئەحباب و خزمان خەڵک لەوا چێ غەڵەت حاڵی بووبێ وابزانێ ئیتر هەر لەگەڵ برایە یاخود لەگەڵ خزمیە هەرچەند دەرەجاتی هەیە دەرەجاتی سیلەی ڕەحم جیاوازە تۆ لەگەڵ دایک و باوکتا یاخود لەگەڵ براکانتا ئەمە پێوترێ سیلەی ڕەحم و پێویستەکە بیگەێنی یاخود لەگەڵ خوشکتا یاخود لەگەڵ ئەو دەرەجاتانی کە نزمە بێتەوە لە باوکەوە بیگرە هەتاوەکو ئەق نزمترین خزمایەتی بەڵام دۆستایەتی و برایەتیش کە خوای گەورە ئەفەرمێ انما المؤمنون اخوە ئەوەش ئەگرێتەوە وانەزانن وابزانێ ئیتر کە تۆ لەگەڵ خزمێکتا یاخود لەگەڵ براتا یاخود لەگەڵ خوشکتا تۆ سیلەی ڕەحمت جێبەجێ کرد ئیتر کۆتاییت پێهێناوە نەخێر سیلەی ڕەحم پێناسەکەی ئەوەیە تۆ بەدەمەوە هاتن و هاوکاری کردن و سەردانی کردنی ئەو کەسانەی کە بە تۆ ئەگەن بە تۆ ئەگەن جا خەڵکی وا هەیە پێویستی بە هاوکاری مادیە تۆ بێ هاوکاری مادی بکەیت خەڵکی وایە پێویستەکە سەردانی بکەیت تۆ پێویستەکە سەردانی کەی خەڵکی وایە پێویستەکە هەواڵی پرسی تۆ پێویستەکە هەواڵی پرسیت خەڵکی وا هەیە پێویستەکات بە تەلەفۆنێک هەواڵێکی پرسی یاخود بە یەکێک لەو مەجالی تەواصلانە هەواڵی پرسیت ئەمانەش پێویستە. خۆی کە ئێمە دێین لە ڕوانگەی کۆمەڵناسیەوە باسی پەیوەندی کۆمەڵایەتی ئەکەین بریتییە لەو پەیوەندیە لە نێوان مرۆڤێک لەگەڵ مرۆڤێکی تردا یاخود مرۆڤ لە نێوان گروپێکی کۆمەڵایەتیا دەبەسترێ ئەم پەیوەندی کۆمەڵایەتیە لەناو کۆمەڵگادا گرنگە بە مانایەکی تر وایە هەندێک لە سۆسیۆلۆگان پێناسەی جارێکی تری کۆمەڵناسیەکەنەوە لەسەر بنەمای پەیوەندی کۆمەڵایەتەکان واتە ئەڵێن ئەو زانستەیە کە پشت ئەبەستێ بە پەیوەندیە کۆمەڵایەتیەکان. واتە ئەگەر لەمەوە سەیری بکەین، بە مانایەکی فراوان لەمەوە سەیری بکەین، کەواتە هیچ هیچ پێکهاتەیەکی کۆمەڵایەتی لەناو کۆمەڵگایا دروست نابێ گەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان نەبێ. واتە پەیوەندیە کۆمەڵایەتیەکان بنەمای دروستبوونی هەموو پێکهاتەکانی کۆمەڵگایە. واتە بە مانایەکی تر مرۆڤ لەناو کۆمەڵگایا جارێکی تر پێوەرەکانی مرۆڤبوون، بنەماکانی مرۆڤبوون جارێکی تر هەڵەبژێرێتەوە. چونکە ئەگەر مرۆڤ بە تەنیا بێ. بێت ناتوانێ کۆمەڵێ بنچینەی مرۆڤ بوون هەیە لە خۆیا چی لێ بکا لە خۆیا تەحقیقی کا بۆیە مرۆڤ بوونیش بە جارێکی تر لەناو کۆمەڵگایا دیسان دروست دەبێت واتە ئەو وێنەیەی کە مرۆڤ بۆ خۆی دروست دەکات لەناو کۆمەڵگایا خۆی ئەبینێتەوە کۆمەڵگایا ئەو وێنەیە بە مرۆڤ ئەو پێگەیە بە مرۆڤ و دواجار کە تۆ ئەو پێگەیە یا بە تۆ تۆ لە ڕێی ئەنجامی ئەو پێگە کۆمەڵایەتی خۆتەوە ڕۆڵی کۆمەڵایەتی ئەبینی ڕۆڵە کۆمەڵایەتەکەش هەر پێویستە لەناو دامودەزگایەکی چیا بیبینین دامودەزگایەکی کۆمەڵگایا بیبینی بۆیە ئەتوانین ئەو پێوەری کە دانراوە کە ئەڵێن مرۆڤ پێوەرێکی کۆمەڵاییە بە بە مانای کەلیمە بێگومان وایە مرۆڤ چییە بوونەوەرێکی کۆمەڵایەتی واتە بەبێ بوونی کۆمەڵگا ناتوانێت ژیان برێ بەسەرەوە ئەگەر ئێمە بین باسی ئەوە بکەین ئایا پۆڵەنبەندیە بکەین لە نێوان جۆرەکانی پەیوەندی کۆمەڵایەتەکانە ئایا یەک جۆر پەیوەندی کۆمەڵایەتیە یاخود ئەویش بەپێی شێوازی مەدرسەکان گۆڕانکاری بەسەرا دێ بێگومان هەندێک هەیە پەیوەندی کۆمەڵایەتەکان پۆڵێن دەکا بە چەند جۆرێکی دیاریکراوە پەیوەندی کۆمەڵایەتی ڕەسمیمان هەیە پەیوەندی کۆمەڵایەتی ڕەسمیەکان چی واتە فەرمیەکان ئەو پەیوەندیان کە لەگەڵ لە ڕێگای یاسایەکی نووسراوە پەیوەندەکە پێکەوە بەستێتەوە بۆ نمونە پەیوەندی دوو کەس لە ناو بۆ نمونە فەرمانگەیەکی حکومیە پەیوەندی نێوان بەڕێوبەر و فەرمانبەرێک پەیوەندی نێوان خوێنکار و مامۆستایەک ئەمانە کۆی ئەو پەیوەندی فەرمیانە کە بەپێی یاسایەکی نووسراو پێکەوە بەستراوە پەیوەندیەکی ترمان هەیە پەیوەندی نافەرمیە ئەوانەن کە یاسای نووسراو تیایە دەور نابینێ بەڵکو یاسایەکی زارەکی هەیە یاخود مانایەکی تر بڵێین کەلتور و بەها کۆمەڵایەتەکان چییە زاڵم بەسەر ئەم جۆرە پەیوەندیەدا واتە ئەمانە بوون بە یاسایەکی چی یاسایەکی نەنووسراو ناو کۆمەڵگای بۆ نمونە پەیوەندی نێوان کوڕ و باوکێک ئەمە پەیوەندیەکی نەنووسراوە واتە پەیوەندیەکی ناڕەسمیە واتە یاسایەکی نووسراو نییە بەڵام کۆمەڵێ یاسای تر هەیە کە یاسای کۆمەڵایەتین چییەکە؟ ئەم یاسا کۆمەڵایەتیەکان پێوەربەندیەکی داناوە بۆ پەیوەندی نێوان کوڕ و باوکەکە یاخود پەیوەندی تۆ بە دراوسێکەتەوە پەیوەندی تۆ پەیوەندی خوشک و برایەک پەیوەندی برایەک برایەک لەگەڵ یەکترا ئەمانە کۆمەڵێک پەیوەندی ترن کە پێیان دەڵێ پەیوەندیە نافەرمیەکان لەناو کۆمەڵگایە. جۆری پەیوەندیە کۆمەڵایەتیەکان بەپێی جۆری کەلتور و بەها کۆمەڵایەتەکانیش ئەگۆڕێ. ئەگەر هەر لە جۆری پەیوەندیە ڕەسمیەکانیش بێ یاخود پەیوەندیە نا بڵێ ناڕەسمیەکانیش بێ گۆڕانکاری بەسەرا دێت چونکە ئەگەر لە پەیوەندیە ڕەسمیەکانەوە سەیری کەین ئەو کۆمەڵگایانەی کە جۆرێ لە یاساکانیان هەیە بەپێی جۆری یاساکە پەیوەندیە کۆمەڵایەتیەکە ئەبەستێ لەناو ئەو جۆرە کۆمەڵایەتەکانیش کە کەلتورە کۆمەڵایەتەکان جیاوازە کە بەها کۆمەڵایەتەکان جیاوازە جۆری ئەو پەیوەندیش گۆڕانکاری بەسەرا دێ بۆ نمونە ئێستا ئەگەر پەیوەندی کۆمەڵایەتی کوڕ و باوکێک لێرە وەرگری بە بەراورد لەگەڵ پەیوەندی کۆمەڵایەتی کوڕ و باوکێک لە بۆ نمونە لە ئەمریکایە گۆڕانکاری گەوری تیایە ئەبینی جۆری پەیوەندیەکەی باوکەکە لەگەڵ کوڕەکە گۆڕانکاری تیایە ئەمیش ئەگەڕێتەوە بۆچی ئەگەڕێتەوە بۆ پێکهاتەی ژیانی کۆمەڵایەتی ئەو کۆمەڵگایەی کە لەسەری بەندە ئەو مرۆڤەی کە تیایا دروست بووە لەو کۆمەڵگایە چونکە ئێمە ئەزانین کۆمەڵگا کاریگەری زۆر گەورە لەسەر چی دروست ئەکات لەسەر ڕەفتارە کۆمەڵایەتەکانی تاک دروست ئەکات. هۆکاری کەمبوونەوەی خزمایەتی و نەبوونی سەردان و سیلەی ڕەحم هۆکارەکانی زۆرە بۆ نمونە ئەوەی کە زۆر باسی لێوە ئەکرێ مەشغەڵەتی دنیاییە ئەگەر لە کەسێک پرسی ئەوە بۆ سەردانی خزمەکەت ناکەی یەکسەر ئەڵێ مەشغوڵم مەشغوڵم بە کاسبیەوە بەیانی ئەڕۆم ئێوارە یەمەوە هیلاکم ناتوانم مەشغەڵەتی دنیا وای لێ کردووە کە کە ئەمە موبەڕیر نییە بۆ ئەوەی کە واز لە خزمایەتی و سیلەی ڕەحم بهێنێ خاڵێکی تر مبتەلا بوون بە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە کەسی وا هەیە هەموو بیر و هۆشێکی بۆتە فەیسبوک یان تۆڕە کۆمەڵایەتیەکان پەیوەندی بچڕاوە لەگەڵ دەوروبەر و کۆمەڵگەدا لەگەڵ خزم و بێگانەدا لەگەڵ دۆست و دراوسێدا پەیوەندی نەماوە بەس هیوا و ئاواتی ئەوەیە زوو بگاتە سەر فەیسبوک یان تۆڕە کۆمەڵایەتیەکان یان جاری وا هەیە تەلەفیزۆن وای کردووە کە ئەم خزمایەتیە نەمێنێ سیلەی ڕەحم نەمێنێ بۆ نمونە دراما ئەڵلقەکان وایان کردووە کە خزمایەتی نەمێنێ بە تایبەت ئەو درامایانەی کە درامای بێگانن 200 هەڵقا 300 هەڵقایە کابرا وا وا مبتلا ئەبێ بەو بە سیرکردنی ئەو دراما تەلەفیزیۆنیەوە بیری بەلای خزمایەتیەوە نامێنێ ینی شەوان ئەگە سەیری ئێستا لەگەڵ جارانە بکەی خزمایەتی و دۆستایەتی و هەموو شۆڕۆتی خەڵکی زۆر کەم بۆتەوە ینی هۆکارێک ئەوەیە کە تەلەفیزۆنە هۆکارێکی تر جاری وا هەیە عجب و کیبر وا ئەکا لەو کەسە خۆی دەوڵەمەنە دەسەڵاتدارە ناودارە پێی عیبە بڕوا سەردانی خزمێکی فەقیری بکە ئەوە جاری وا هەیە ئەوەیە جاری وا هەیە نەبوونی ڕێز و احترام لە بینی خزمەکاندا ئەچێتە ماڵەکەی جارێ دووجار ئەچێ کابرا ڕێز و حرمەتێکی وەکو پێویست لێ ناگرێ کابرا دڵی سارد ئەبێتەوە لەو خزمایەتیە یان جاری وا هەیە ژن و پیاو وا ئەکەن خزمایەتی نەمێنێ سیلەی ڕەحم نەبێت لە بینیانە پیاوەکە تەنها کەسوکاری خۆی ئەوێ تەنها هەمووشەی کەسوکاری خۆی ئەکا ژنەکە کاتێک کە کەسوکاری مێردەکەی بێ وەکو پێویست ڕێزیان لێ ناگرێ یان بەعکسەوە جاری وایە ژنەکە بەس کەسوکاری خۆی ئەوێ کەسوکاری مێردەکەی ناوێ کەواتە هۆکار زۆرە لەم سەردەمەدا هۆکار زۆرە بۆ کەمبوونەوەی سیلەی ڕەحم ینی جاری وا هەیە کابرا. بە تەلەفونێکیش بە تەلەفونێکیش هەواڵی خزمەکەی ناپرسێ کە زۆر ئاسانە یعنی ئەمە ئەمە خۆ ڕۆشتن نییە کابرا زۆر بڕوا بڵێ هینی ئەوەی پێ بێ مبەڕیری ئەوەی بە بڵێ سیارەم نییە ناتوانم بڕۆم جاری وایە بە تەلەفونێکیش هەواڵی خزمەکەی ناپرسێ برایە خوشک و بران مەسەلەن دوورە سیارەی نییە مەجالی نییە ئەو لە شارێکە ئەو لە شارێکی ترە ئەم لە وڵاتێکە ئەو لە وڵاتێکی ترە بەڵێ هیچ نەبێ حەدی ئەقل لە ڕێی تەلەفونێکەوە هەواڵی بپرسێ با ئەو پەیوەندیە هیچ نەبێ بمێنێتەوە بەڵام ئەگەر ئەگەر بە تەلەفونیش پەیوەندیەکە نەما کاتە وردە وردە سیلی ڕەحم ئەپوکێتەوە نامێنێ. یەکەمین خاڵ بۆ ئەوەی کە پەیوەندیەکی کاریگەر دروست بکرێت بریتیە لە فەرهامکردنی کەشێکی لەبار بۆ ئەو بۆ ئەوەی ئێمە بتوانین ئەو پەیوەندیە دروست بکەین یان با بڵێین ئەو پێداویستیەی کە هەمانە ئەو ئامانجەی کە هەمانە لە دروستکردنی پەیوەندیەکە دروستی بکەین. خاڵێکی تر بریتیە لە شێوازی گوێگرتن و ئەو شێوازە کاریگەریەی کە ئینسان دەتوانێت بۆ نمونە لە ڕووی دەروونیەوە تەبعەن پەیوەندی دروستکردن مەهارەتێکی زۆر گەورەیە یانی ئەوانەی کە دوایش دێینە سەر باسی ئەکەین کە ئەوانەی کە کێشەیان هەیە لەوانەیە خەلەلێک هەبێت لە شێوازی دروستکردنی پەیوەندی بۆیە خاڵی دووەم بریتییە لە شێوازی گوێگرتن ئەتەکێتی گوێگرتن یعنی ئێمە نابێ بوار هەر تەنها بە خۆمان بدەین کە خەڵک گوێمان لێ بگرێ بۆ ئەوەی پەیوەندیەکی active دروست بکەین پەیوەندیەکی کاریگەر دروست بکەین پێویستە چی بکەین پێویستە هەم وا لە کەسی بەرامبەر بکەین، وا لە گروپی بەرامبەر بکەین، وا لە حزبی بەرامبەر بکەین، وا لە کۆمپانیا و ئەوانەی کە بەرهەمهێن و ئیستیسمارەکەن بەرامبەر بکەین کە گوێ بگرن و گوێشمان بۆ بگرن. یانی فەرهامکردنی شێوازی کەشێکی لەبار و هەروەها شێوازی و ئاخاوتنی گفتوگۆکردن خاڵی دووەم و خاڵی سێیەمیش بریتییە لە شێوازی گفتوگۆی لۆژیکی. یانی یەکێک لەو خەلەلانەی کە لەوانەیە لە ڕۆژانە ئێمە تووشی بین ئەوەیە کە ئێمە لۆژیکی قسەکردنمان نییە. یعنی وشە ئەڵین بەڵام بیری لێ ناکەینەوە طبعا هەموو وشەیەک کە بەرامبەرەکەت گوێت لێ دەگرێ هەموو وشەیەک کە تۆ لە بەرامبەرەکەت گوێی لێ دەگری یەکێک لە یەکێک لە زۆر زۆر کاریگەریەکان کە لەسەر تۆ دەنوێنێ ئەوەیە کە پەیوەندی هەیە بە ئەرزشی تۆ پەیوەندی هەیە بە شکۆی تۆ ئەگەر بێینە سەر هۆکارەکانی کەمبوونەوەی پەیوەندی کۆمەڵایەتی، وەکو ئاماژەشم پێکرد، هەموو جۆرە شارستانیەتێک کە دێتە ناو کۆمەڵگە، حەتمەن کاریگەری هەیە لەسەر دروستکردنی پەیوەندی کۆمەڵایەتی. هەم دوولایەنەیە، واتە هەم دەتوانێت بە دیوێکا پەیوەندییەکان بەرەو توندوتۆڵی بەرێ و بە دیوەکەی تردا زەرەر لە پەیوەندییەکان بدا. دەگەڕێمەوە سەر خاڵێک لە خاڵەکانی کە لە جۆرەکانی پەیوەندی بوو ئەویش بریتییە لە پەیوەندی کلاسیک و پەیوەندی شارستانیتی ئێستا ئەوەی کە پێی دەوترێت پەیوەندی مۆدێرنە. پەیوەندی مۆدێرنە ئێستا لە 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 کەشێکی گەشەکردندایە لە ڕێگەی ئەو تۆڕە کۆمەڵایەتیانەی کە هەیە. من ئەتوانم زۆر بە ئاسانی پەیوەندی بکەم بە کەسێکی ئینگلیزەوە لە ڕێگەی ئەگەر زمان شارەزا بم یان کەسێکی ئەمریکیەوە یان کەسێکی یابانیەوە یان کەسێکی تورکی و عەرەبیەوە. چۆن؟ لە ڕێگەی ئەو شێوازە تەمەدونەیە کە شارستانێتی هێناوێتە ناو کۆمەڵگاکان لە ڕێگەی بەرەوپێشەوەچوونی تەکنەلۆژیا. بەڵام ئەگەر لایەنە نەرێنیەکەی لێک بدەینەوە سەیر دەکەین پەیوەندیە کلاسیکەی خستۆتە ژێر مەترسیەکی گەورەوە چونکە من وەکو پێویست ناتوانم بۆ نمونە پەیوەندی بە خزم و دەر و دراوسێوە بکەم چونکە پەیوەندیە با بڵێین مۆدێرنەکە کاتێکی زیاتری گرتوومە کە لەوانەیە بەشی ئەوە نەکا من وەکو جاران لە لە کارێکی هەرەوەزیدا بەشدار بم لە لە حەفلە و لە مناسبەیەکی خۆش و ناخۆشیدا بەشدار بم بەهۆی چیەوە بەهۆی ئەوەی کە من ئەو با بڵێین پەیوەندیە مۆدێرنە جێگەی پەیوەندیە کلاسیکەی گرتووەتەوە خاڵێکی تر بریتیە لە ڕۆڵی زۆری ئینسان ئەمڕۆ بەڕاستی ئینسان ڕۆڵێکی زۆری بۆ پەیا بووە. ئەگەر سەیر بکەین دیسان مەترسی دروست کردووە لەسەر پەیوەندی کلاسیکی، ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە کوردەواریە کە ئێمە هەمان بووە بەهۆی زۆری ڕۆڵی ئینسانەوە کە من ئێستا بۆ نمونە لەوانەیە لە یەک کاتدا دەیان ڕۆڵم هەبێ، ڕۆڵی مامۆستایەتیم هەیە، ڕۆڵی سەرپەرشتی کردنی خێزانم هەیە، ڕۆلی لەوانەیە لە موئەسەسە و دەزگایەکا ئیش بکەم، هەر یەکە لەمانە ڕۆڵی وا لێکردوم کە من پەیوەندییە کۆمەڵایەتییە کلاسیکەکەم کەوتبێتە ژێر مەترسیەوە کە لەوانەیە بەشی ئەوە نەکەم سەردانی باوک و خزم و کەس و کار و وەکو جاران کە بەشداری ببم بەشداری بکەم من وەکو کەسێک جیاوازم لە تۆ بۆیە ئەگەر جیاوازم لە تۆ شێوازی پەیوەندیەکانیشم جیاواز دەبێ بۆیە هەندێ هۆکار هەیە هۆکاری خودین بۆ نمونە کەسێک بە سروشتی خۆی ناتوانێت پەیوەندی کۆمەڵایەتی دروست بکات. کەسێکیش لەوانەیە یەک جار مەرحەبای تۆ بکا پەیوەندیەک لەگەڵ تۆیا دروست بکا جار و بار یانی لە سەفەرا گەیشتوون بە خەڵکانێک لەو دەقەی کە سەر ئەکەوینە ئەو ئۆتۆمبیلە یان ئەو پاسەی یەکسەر لە تەنیشتەوە دانیشتووە و دەستی کردووە بە مەوزوعێک و پەروەندیەکی لەگەڵ تۆیا دروست کردووە دوایی بووە بە ئاشنات و تەلەفۆن و تۆڕ لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتیەوە هەتاوەکو دەگاتە ئاخیری لەوانەیە سەردانی کۆمەڵایەتیشی بەدوادا بێ خێزانیشی بەدوادا بێ ئەمە خودی ئینسانەکە بە تەبیعی بە سروشتی توانا و مەهارەتی دروستکردنی ئەو پەیوەندییە، ئەو دۆزینەوەی ئەو خاڵە هاوبەشانەی هەیە لە ئینساندا، بەڵام جاری واش هەیە ئینسان بە سروشتی خۆی ناتوانێت پەیوەندی کۆمەڵایەتی دروست بکات. خاڵێکی تر ئەو کەسە ئیحتیمالی هەیە گوێگرێکی باش نەبێ، یانی هەر قسە دەکات و گوێ ناگرێ، ئەوە یەکێکە لە هۆکارەکانی ئەوە دەگەڕێتەوە سەر سروشتی ئینسانەکە خودی ئینسانەکە خەلەلی هەیە. خاڵێکی تر ئەوەیە کە لۆژیک نادۆزێتەوە لە پەیوەندی دروست لە شێوازی دروستکردنی پەیوەندی کۆمەڵایەتی. بۆیە وەکو ئەوەی کە وتم یانی هەر قسە ئەکات و فڕێ ئەدات و بەرامبەرەکەی ناخوێنێتەوە. ئەمانە زۆر کاریگەریان هەیە لەسەر چی؟ لەسەر دروستکردنی پەیوەندی کۆمەڵایەتی. ئەگەر لە ڕووی دەروونیشەوە باسی ئەو کەسانە بکەین کە کێشەیان هەیە، یانی ئێمە دەبینین ڕۆژانە خۆشمان جاری وا هەیە کێشەمان بۆ دروست دەبێت. یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە ئێمە نەمانتوانیوە پەیوەندی دروست بکەین لەگەڵ تەڕەفی بەرامبەرە یعنی تۆ بچۆ کیلۆیەک مەسەلەن هەر پێداویستیەک لە پێداویستەکان لە بازار بکڕن جاری وا هەیە دەمەقاڵی دروست بووە هۆکارەکەی چی هۆکارەکەی ئەوەیە کە ئەوەی کە تەسویق دەکا ئەوەی کە بە بازار دەکا ئەوەی کە دەفرۆشێت ئەوەی کە کڕیارە شێوازێکی ڕێک و پێکی با بڵێین مەنتقیان نییە لەوەی کە بگەن بەیەک ئەو قازانجێک وەربگرێ ئەویش لە بڕی ئەوە شتێک وەربگرێ بۆیە دەمەقاڵێ دروست دەبێ بۆیە هەندێک یعنی ئەوە بچووکترینیانە لە نێوانی دوو کەسدا مەسەلەن مامۆستایە یا قوتابیە لە نێوانی دوو مامۆستا لە نێوانی دوو کرێکار لە نێوانی خاوەنی مەشروعێک و ئەوانەی کە کرێکان لە بەردەستیاندایە ئەمانە هەمووی خاڵەکان هۆکارەکان دەگەڕێنەوە چی هۆکارەکان دەگەڕێنەوە ئەوەی کە ئەو کەسە ناتوانێت پەیوەندی دروست بکە لە ڕووی سایکۆلۆژیەوە لە ڕووی دەرونیەوە زۆربەی زۆری ئەو حاڵەتانەی کە تووشی ئینسان دەبن سیرکە یعنی هەموو ئەو حاڵەتە دەرونیانەی کە تووشی ئینسان دەبن لە خۆ کوشتنەوە هەتاوەکو دەگاتە حاڵەتەکانی تری دەرونیش هەمووی یەکێک لە فاکتەرەکانی، یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە نەیتوانیوە ئەو کەسە جا لە لە فەترەی دروستکردنی کەسایەتی بوێ لە منداڵی کە فەترەی یەکەمی دروستبوونی ئینسانی پرۆسەی دروستبوونی کەسیەتی ئینسانە کە منداڵ لە خێزانێکا پەیوەندیەکی نۆرمەڵ و تەندروستی نییە دەتوانین بڵێین کێشە بۆ ئەو کەسە دروست دەکا یانی پەیوەندی لە نێوانی کەسەکەدا بە شێوازێکی ڕێکوپێک دروست نەبوو چونکە دواتر ئەو خێزانانەی کە کێشەیان هەیە یەکێک لە کێشەکانیان ئەوەیە کە ناتوان پەیوەندی دروست بکەن احتیمالی هەیە خاڵی جیاوازیشیان خاڵێکی زۆر زۆر کەم بێ دەمەوێت ئاماژەی مەسەلەن حاڵەتی خۆکوشتنمان هەیە ئەگەر کەسێک دەستی بر بۆ خۆکوشتن بزانە بگەڕێوە سەر چەند وێزگەیەک لە وێزگەکانی تەمەنی ئەو کەسە تەماشا دەکەین پەیوەندی کێشەی هەبووە لە پەیوەندیە جا ئەگەر لەگەڵ خێزان بێ ئەگەر کچ بێ لەگەڵ باوکا بێ ئەگەر کوڕ بێ لەگەڵ باوکا بێ ئەگەر دوو برا بن بۆ نمونە کێشە هەیە بۆیە لە ڕووی دەرونیەوە یەکێک لەو ئیشانەی کە دەروونساز یان ئەوەی کە ڕاوێژکاری دەروونییە دێ سەر لە نوێ سیاغەی دەکاتەوە دروستی دەکاتەوە ئەوەیە کە دەگەڕێت بە دوای دروستکردنی پەیوەندییەکی تری کۆمەڵایەتی ئەکتیڤ و باش و ئیجابی. بۆ نمونە حاڵەتی تریشمان هەیە شەڕەنگێزیمان هەیە بۆ نمونە ڕەفتاری زدی ئیجتیماعیمان هەیە کە بفە یانی ئەو کەسانەی کە دژە کۆمەڵایەتین یانی ڕەفتارێک ئەکەن ڕەفتاری دژە کۆمەڵایەتین مەسەلەن لەوانەیە لەو سەرجادەیە بە سەریعی لێ بخورێ گوێ ناداتە ئەوەی کە ئەمە مڵکی هەمووانە مافی هەمووانە کە بێ ڕێکوپێکی و بە شێوازێکی یعنی یاسایی بڕۆین بە ڕێگادا بەڵام تەماشا دەکەین ئەمە دویسانەوە دەبێت ئێمە بگەڕێینەوە سەر شێوازە ئیجابی و ئەکتیڤەکەی پەیوەندی کە احتیمالی هەیە بە شێوازێکی زۆر کاریگەر کێشەی هەبوو بێ لە شێوازی پەیوەندی کۆمەڵایەتی. یەکێک گەورەترین لە هۆکارەکان کە بۆتە هۆکاری ئەوەی کە پەیوەندی کۆمەڵایەتی زەعیف بووە لاوازی ئێمەیە لە ڕووی دینەوە. لاوازی ئێمە لە ڕووی دینەوە بۆتە هۆکاری ئەوەی کە کابرا پەیوەندی کۆمەڵایەتی بپچڕێنێ. بۆ؟ دوو یانی هەم هەڵنان هەیە بۆ مەسەلەی پەیوەندی کۆمەڵایەتی هەم سزاش هەیە بۆ پەیوەندی کۆمەڵایەتی ئەگەر تۆ ئینسانێک بیت بزانیت پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئەو هەڕەشانەی کردووە خوای گەورە بە ڕەحم ئەفەرمێت تۆ ڕازی نابی ئەوەی کە هەر کەسێ تۆ بگەیەنێ منیش. ئەیگەیەنم، هەر کەسێکیش تۆ بسڕێ من ئەیپچڕێنم. پێغەمبەری خوا فەرمی علیە الصلوة والسلام ڕەحم لە قیامەتا دێت هەموو خەڵک وەستاوە هەر کەسێک گەیانبێتی یانی سەردانی کردبێ هاوکاری خەڵکی کردبێ ئەڵێ ئەمە گەیانوێتی و خوای گەورە هاوکاری بێت هەر کەسێکیش نەیگەیانبێ ئا بەو شێوازە یاخود وەکو پێغەمبەری خوا ئیشارەتمان پێ کرد فەرمی هەر کەسێک بیەوێت تەمەنی زیاد کا ڕزقی زیاد کات ئەمانە هەمووی یانی کەوابێ ئێمە بەقەدەر ئەوەنەی کە لە دین دوور کەوتوونەتەوە، بەقەدەر ئەوەنەی کە سزاکانی ئەو سزانەی کە دانراوە بۆ قاتعی ڕەحم و ئەو فەزڵانە و ئەو بەخششانەی کە دانراوە بۆ سیلەی ڕەحم بەقەدەر ئەوەنەی کە ئێمە دوور کەوتوونەتەوە لەوە لە سیلەی ڕەحم دوور کەوتوون هەر نموونەیەک یانی با نموونەیەک لە ژیانی پێغەمبەری خوایە بێنینەوە عەلەیهی سەڵات وەسەلام لە شەڕی بەدرا یەکێک لە زاواکانی بە دیل گیرابوو یەکێک لە زاواکانی بە دیل گیرابوو. تەبەن هەموویانە بۆیە فیدیەیەکیان بهێنایە. فیدیەیەکیان بهێنایە. فیدیەکەی ئەم ئی زاواکەی یەکێک لە کچەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام خەدی خادو خەدیجە ملوانکەیەکی پێبەخشی بوو وەکو هەدیەیەک ئەو ملوانکەی کردبوو بە فیدیەی می هاوسەرەکەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کە ئەمەی بینی دۆش داما یعنی چۆن هەموو سەحابە هەستی پێکرد کە ئەمە شتێکی بیرخستەوە بۆیە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام کە ئەمەی ئەم حاڵەتەی بەسەرها و سەحابە هەمووی زانیان ئەمە پێویستی بەوەیە کە ئێمە سیلەی ڕەحم جێبەجێ بکەین بۆیە هەم عەڵقەکەشیان هەم ملوانکەکەشیان نایە هەم ئەو کابرایشان ئازاد کرد بۆ لەبەر خاتری پێغەمبەری خوا علیە الصلوة والسلام لەبەر خاتری سیلەی ڕەحم بۆیە من وتم سیلەی ڕەحم ئینسان ئەگەر بیگەینێتە ئەو ڕادەیە ئیلاقەی نیە بەسەر ئەوەی کە تۆ ئەم کابرایە لە هاو ئاستە یا هاو دۆستە یا هاو ژینتە یا هاو کارتە یا هاو دەمتە یاخود ئەوەیە کە تۆ وڵا لە لە ڕەوتی من و لە تەسەوری منایە هیچی ناخوێنێتەوە چونکە سیلەی ڕەحم یاخود ئەبا سوفیان کە هێڕەقل پرسیاری لێکرد چیتان لێ داواکە کۆمەڵە شتی ڕیز کرد یەکی لەوانش داوامان لێکە کە سیلەی ڕەحم جێبەجێ بکەین کەوابێ ئێمە ئەگەر بزانین پاداشتی سیلەی ڕەحم چییە یاخود ئەو کابرای کە چوو بەرەو دێکە و خوای گەورە مەلایکەتێکی بۆ نارد و تێچی بۆ کوێ وتی وەڵا ئەچم بۆ لای ئا ئەو ڕەفیقەم نەچی بۆ لای خزم وتی بۆ لای ئەو هاوڕێیەم چی ئیشێکت پێ وتی وەڵا ئیشێکم پێ نییە حەزەکەم سەری لێ بدەم دەفەرمووی ئەو خوای گەورە منی ناردووە سەلامت لێکا و خوای گەورە لێت خۆش بووە ئەمە ئەگەر بزانین ئا بەم شێوازەیە قەت ڕۆژێ ڕۆژان لێی لێی لا نادەین ئەمە خاڵێک کە بڵێین کەمی و لاوازی ئیمانە دووەم پەروەردە بوون دایک و باوک دایک و باوک ئەبێ هاندەر بن پاڵنەر بن بۆ بۆ نەوەکانیان خۆیان بە عەمەلی جێبەجێی کەن سەردانی خزم و کەسوکاریان بکەن بە تەئکید لەم کاتەیە بە حوکمی هەندێ بابەت هەندێ حاڵەت کە ڕوویاوە لەم وڵاتەی ئێمەیا و هەندێ چاولێکەری کە یەکێکە لە هۆکار چاولێکەری غەرب کە بە حەقت لەگەڵ ڕێزما ئێمە کۆمەڵی خەڵکمان هەیە ئیتر جا یا سیاسین یاخود کۆمەڵی خەڵکی ڕۆشنبیرن بە مەعنای کەلیمە هەچی ئەوەی کە لە ئەوروپا هاتووە بەبێ فلتەر بەسەر ئەم گەلی ئێمەیانە چەسپاندووە کە یعنی دوای خۆمان گیرمان خۆرە بەدەستیەوە هەر نمونەیەکی بەسیت یەکێک لەو شخصانی کە بڵێن خەڵکێکی کارایە وتی لە ناو کۆمەڵی خەڵکی لەو خەڵکە عەلمانیانە لەگەڵ کۆمەڵی خەڵکی ئەمریکیە دانیشتبووین خەریبوو چۆن لە ئەم خەڵکە کوردە گلیان لە خۆیان نەکرد کە سەردان ماندویان ماندووی کردوون و تەعزیە ماندووی کردوون ئەمریکیەکان وتی لێگەڕێن وەڵڵاهی ئەوە ئێمە خوا خوامانە بگەڕێنەوە بۆ ئەو هەموو داب و نەریت و عاداتە سەردانی خەڵک کەین تەعزیە بکەین ئێمە گیرمان خواردە بەدەست ئەو جەفا و ناڕەحەتیەوە یعنی ئەم خەڵکە کۆلکە مفەکیر و ڕۆشنبیر و ئەو حاڵ وەزعە ئەم شتانەی کە لە ئەوروپاوە هاتووە طبق الأصل بەسەر ئەم کۆمەڵگایە چەسپانویانە بۆیە وای لێ هاتووە ئێستا کۆمەڵگا گەشتوتە ئەو ڕادەی کە چاولێکەری وای لێ کردووە کە وەکو پێویست نە برا سەردانی برای کات نە خزم و کەسوکار ئەمە بڵێن هۆکارێکی تریش هۆکاری تر بە حەقەت مەسەلەی ئەم کێشانەیە کە زۆر جار هەیە کێشەی کۆمەڵایەتی یاخود کێشەی سیاسی کە وای کردووە برا لە برا بکات، خزم لە خزم بکات، هاوڕێ لە هاوڕێ بکات، ئەمانەش کە وەکو ئیشارە بۆ ئەو نموونەم هێنایەوە بۆ ژیانی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام با بیزانین ئەمانە هیچی نابێتە هۆکار بۆی کە تۆ سلی ڕەحم بپچڕێنیت. هۆکاری تریش هەیە، بە تایبەتی هۆکارێکی تریش هەیە جاری وایە گەیشتۆتە ئەو ڕادەیەی کە تۆ سەردانی خزمێکە دەکەیت کابرا گەر لە بەبێ بۆنە بووبێت لەوا چی لێو پرسیەوە بوو خێر بوو هاتبووی کە ئەمە خۆی بۆ خۆی کە جارێک دوو جار چوو سەردانی ئەو کابرایەت کرد وای کرد تۆ پێی ناڕەحەت دەبی هەرچەند پێغەمبەری خوا علیە سەلام ئەوەشی بۆ حل کردووین کە فەرمێت کابرایەک هاو بەلای پێغەمبەری خوا علیە سەلام سەلام وتیم کۆمەڵە خزمم هەیە سەردانیان نەکەم سەردانم ناکەن هەواڵیان پرسم هەواڵم ناپرسن هاوکاریانم هاوکارم نابن فەرمی ئەگەر بەو شێوازە بی کە تۆ ئەیڵێیت ئەوە یەقین بەو کوایە لمی تۆ بکە بە قوڕگیانە کە ئەبێ ئێمە. ئێمەی دا بە تایبەتی خەڵکێک کە خەڵکێکی موحافزکار و دیندارە ئەبێ لەسەر ئەو ڕەوتە بڕۆین و سەر لە نوێ ئەو داب و نەریتە بگێڕینەوە. خۆی گەر ئێمە سەیری کەین لەناو کۆمەڵگای کوردییە پۆڵەنبەندییەکی تەواوەتی کەین بڵێین ئەو هۆکارەین کار دەکاتە سەر کەمبوونەوەی پەیوەندییە کۆمەڵایەتیەکان یەکێک لە شتە هەرە گرنگەکان زۆربوونی پێداویستی مرۆڤ زۆربوونی پێداویستی مرۆڤ وا ئەکات چی بکا؟ یعنی ئێمە لێرەیە لە خاڵ یەکەمە هاوکێشێکی کۆمەڵایەتیمان هەبێ زۆربوونی پێداویستیەکانی مرۆڤ وا ئەکا مرۆڤ چی بکا؟ زیاتر کار بکا زیادبوونی کار پەیوەستە بە چیەوە؟ پەیوەستە بە کاتەوە کەواتە کات و کار و پێداویستی کۆمەڵایەتی ئەمە سێ کوچکەن چی دروستەکە؟ پێکهاتەیەکی کۆمەڵایەتی تازە دروست دەکات ئەم پێکهاتە کۆمەڵایەتی تازەیە کە دروست بێ لەسەر ئەساسی کات دروست بووە مادام لەسەر ئەساسی کات دروست بووە کەواتە کاریگەری لەسەر کاتی پەیوەندی کۆمەڵایەتەکانمان لەگەڵ یەکترا دروست دەکات بۆ نمونە کە من و کاتێک پێداویستە کۆمەڵایەتەکانم کەم بێ پێویستم بە کاتی زۆر نییە بۆی کار بکەم بۆی لایەنێکی مادی زۆر بەدەست بێنم کەواتە من لە بری ئەمە چی یەکەم پەیوەندی کۆمەڵایەتەکان لەگەڵ تۆیە واتە کاتم مێنێتەوە بۆ دروستبوونی پەیوەندی کۆمەڵایەتەکان لەگەڵ تۆیە بەڵام لە ئێستایا ئەو کاتە دراوە بە چی دراوە بە جۆرێکی تر لە دابینکردنی پێداویستیە کۆمەڵایەتیەکان، بۆیە چی لێکردووە جۆری پەیوەندیە کۆمەڵایەتیەکانی من و تۆش گۆڕانکاری بەسەرا هاتووە ئەمە یەکێ لە خاڵەکان یەکێکی تر لە بڵێ لە خاڵەکان جۆری بیرکردنەوەی مرۆڤەکانە بۆ ژیانکردنی کۆمەڵایەتی بۆ نمونە جاران کوڕێک یان کچێک کە چوو زەواجیە کرد زەواجی کرد یەکسەر بیرەوە کرایەوە یان لەگەڵ ماڵە باوکەکەی هەیە یان لە هەمان خانووی ماڵە باوکەکەیان ژیانی بردە سەر ئەمە چی لێ کرد جۆری پەیوەندی کۆمەڵایەتەکانی بەقوەتە کرد بەڵام ئێستا شێوازی بیرکردنەوەی ژیانکردنی ئێمە گەنجەکانمان جیاوازە لەگەڵ ئەچێتە ناو شێوازێک لە یەکەی کۆمەڵایەتی تازەوە بیر لەوە کات یەکسەر دوورکەوێتەوە واتە دوورکەوێتەوە لە ماڵە باوان دوورکەوێتەوە لە شوێنەکانی تر ئەم دوورکەوتنەوە کۆمەڵایەتی چیەکە جۆری پەیوەندی کۆمەڵایەتەکەش گۆڕانکاری بەسرا دێ من ئەگەر هەموو جارێک باوک و کەسوکاری خۆم بینیە لە خانوویەکا بوومە لە یەک شوێنی جوگرافی دیاریکراومە ئێستا لە بەرەوەی خانەکەم دوورترە لە شوێنێکی ترم ئەو کاتە بە هەفتەی جارێکیان بینم بە مانگی جارێکیان بینم ها گۆڕانکاری بەسەر جۆری پەیوەندی کۆمەڵایەتەکان دێ خاڵی سێیەم کە زۆر خەڵک کاری لەسەرەکە ئەڵێ بەرەو پێشچوونی تەکنەلۆجیایە بەڵام ئێستا بەپێی زۆربەی توێژینەوە تازەکان سەلمێندراوە بەرەو پێشچوونی تەکنەلۆجیا کاریگەریەکی دوولایەنەی هەیە لەسەر جۆری پەیوەندی کۆمەڵایەتەکان لەلایەکەوە جۆری پەیوەندی کۆمەڵایەتەکان بە قوتەکە بەهێزیەکە لەلایەکی تریشەوە کاریگەری لەسەرەکە جۆری پەیوەندیە کۆمەڵایەتیە ڕاستەخۆکان کەمەکاتەوە ئەبێ ئێمە ئاگادارمان لەوە بێت چونکە ئێمە ئەزانین دوو جۆر پەیوەندی کۆمەڵایەتی ترمان هەیە لە ڕوانگەی پێکەوە بەستنی من و تۆ بەیەکەوە جۆرێک پەیوەندی کۆمەڵایەتیمان هەیە پەیوەندی کۆمەڵایەتی ڕاستەوخۆیەکەوە من و تۆ ڕاستەوخۆ contact دەکەین بەیەکەوە پەیوەندی کۆمەڵایەتی تریشمان هەیە ناڕاستەوخۆیە کە ئێمە لە ڕێگای کۆی ئەو فەزاکراوەیە کە ئێمە بەدەستی هێنین باشە ئەگەر زیادبوونی تەکنەلۆجیا ئەم جۆرە ئەم جۆرەیان بڵێ شازە ناڕاستەوخۆکی گەشە پیاوە گەشەی پیاوە بە نمونەی ئەوەی کە تۆ بۆ نمونە کەسێک دەبێت لە وڵاتی ئەوروپایە ئەگەر 20 ساڵ لەمەو پێش کەسێک لە وڵاتی ئەوروپایە هەبێت لەوانەیە کە بە ساڵی جارێکیش قسەو لەگەڵا نەکردایە لەبەرئەوەی جۆری پەیوەندی کۆمەڵایەتیەکان نەزانین چۆن لەگەڵیا ببەستی بەڵام لە ئێستایا بەهۆی فراوانبوون و پێشکەوتنی تەکنۆلۆژیا دەبینی لەوانەیە کە لە ماوەی 24 ساعتدا چەند جارێک قسەی لەگەڵا بکەی باشە هەر وەکو وایە تۆ لە ناو ماڵەکەی خۆتا بە بە ڤیدیۆیەک ئەکرێتەوە لە ناو ماڵەکەی خۆتا قسەی لەگەڵ ئەکەی ئەمە جۆرێکی پەیوەندی کۆمەڵایەتی چی لێکردووە برەو پیاوە کە پێی وترێت جۆری پەیوەندی کۆمەڵایەتی ناڕاستەخۆ کە ئەمە لە ئەنجامی ئەو گۆڕان ئەو گۆڕانکاریە کۆمەڵایەتی سەریعەیە کە دێتە ناو کۆمەڵگاوە بەڵام کاریگەری لەسەر جۆری پەیوەندی کۆمەڵایەتی کردووە ڕاستەخۆکە کردووە واتە لەبەر کەمبوونەوەی کات وەک لە خاڵی یەکەما باسمان کرد بۆی زۆربوونی پێداویستیە کۆمەڵایەتەکان و پێداویستیە مادیەکانەوە کات کەمە بێتەوە کە کات کەم بۆ چی لەکەی تۆ مەجبوری پەیوەندیە ڕاستەخۆکانێک کەم بکەیتەوە کەواتە گرنگی بە چی گرنگی بە پەیوەندیە ناڕاستەخۆکان لەگەڵ کەسی بەرامبەردا ئەمەش جاری کاریگەری لەسەر دروست دەکات بۆیە ئەتوانین ئەمە بە شێوەیەکی گشتی بڵێین ئەم سێ خاڵە کاریگەری زۆر گەورە لەسەر جۆری پەیوەندی کۆمەڵایەتەکان دروست دەکات کەسێک لە دەرەوەی وڵاتە تۆ ناتوانین پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵا بەستی بە ناچاری ئەکەویتە ژێر ڕکێفی چیەوە ژێر ڕکێفی ئەو فەزا کراوەیە ئەو فەزا تازەیە کە هەیە بەڵام لە local یە لە ناوخۆی بڵێ کۆمەڵگایە وەکو پەیوەندی بۆی کەمبوونەوەی کاتەوە مرۆڤ ناچارە پەنا بەرێتە بەرەوە چونکە گۆڕانی کۆمەڵایەتی چاوەڕێی بیرکردنەوەی من و تۆ ناکا لە لەناو کۆمەڵگایە گۆڕانی کۆمەڵایەتی کە دروست دەبێت کاریگەری لەسەر جۆری بیرکردنەوەی من و تۆش دروست دەکات چونکە هەموو ئەم جۆرە پێشکەوتنانەی بە تایبەتی لە بواری تەکنۆلۆژیا هەیە توانای کۆنترۆڵکردنی بیرکردنەوەی مرۆڤەکانی هەیە واتە ئێمە ناتوانین کۆنترۆڵی ئەو کەین بەداخەوە چونکە بە شێوازێک دروست کراوە کە ئێمە ئەتوانین بکەینە ژێر کۆنترۆڵی ئەوە، مادام کەوتینە ژێر کۆنترۆڵی ئەوە کەواتە گۆڕانکاری لە چیا دێ لە شێوەی ژیانکردنی کۆمەڵایەتی ئێمەشا دێ، ئەم شێوە ژیانکردنە کۆمەڵایەتیە لەوانەیە کە لە ڕووی کۆمەڵایەتیەوە زەرەرمان لێ با بەڵام دواجاریش ئەبێ ئێمە دەست و پەنجە نەرم بکەین لە ڕووی کۆمەڵایەتیەوە لەگەڵ ئەمەیا چۆن بتوانین بیگونجێین لەگەڵ کەلتور و بەها کۆمەڵایەتەکانی خۆمانا. خوای پەروەردگار لە قورئاندا و پێغەمبەر علیه الصلوة والسلام لە فەرموودە شیرینەکاندا زۆر گرنگی ئەدا بە باسی سیڵەی ڕەحم و زۆر هەڕەشە ئەکەن لەو کەسانەی کە سیڵەی ڕەحم ئەنجام نادەن. خوای پەروەردگار لە قورئانا باسی سێ جۆر کەس ئەکا کە خەسارەومەندی دنیا و قیامەتن یەکێک لەوانە ويقطعون ما أمر الله به أن يوصل ئەوانن کە خوای پەروەردگار ئەمری پێیان کردووە سیلەی ڕەحم بەجێ بهێنن بەڵام ئەوان ئەنجامی نادەن ئەفەرمێ لە دوایی ئاەتەکە فەرمێ أولئك هم الخاسرون ئەوانە زەرەرۆمەنی دنیا و قیامەتن یاخود پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمێ لا يدخل الجنة قاطع رحم ناچێتە بەهەشتەوە کەسێک کە قەطعی سیلەی ڕەحم بکا کە قەطعی سیلەی ڕەحمی کرد برایەتی دۆستایەتی، خۆشەویستی، سۆز و ڕوحم و ئولفەت نامێنێ لە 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 بەینی خەڵکیدا، لە بەینی خزمەکاندا، لە بەینی برا و برا، لە بەینی خوشک و برا، دایک و باوک، فەساد بڵاو ئەبێتەوە. نەبوونی سیلەی ڕەحم فەساد بڵاو ئەکاتەوە. بۆیە خوای پەروەردگار هەڕەشە ئەکا لەو کەسانەی کە قەتعی سیلەی ڕەحم ئەکەن بۆ ئەوەی بەربەستێک دروست ببێ لە بەینی فەساد لە ناو کۆمەڵگەدا. هەر شتێک ببێتە هۆی خراپە و دوژمنایەتی و ڕق و کینە خوای پەروەردگار ڕێگەی لێ ئەگرێ بۆ ئەوەی فەساد بڵاو نەبێتەوە ڕق و کینە و بغز بڵاو نەبێتەوە یەکێک لەوانە نەبوونی سیلەی ڕەحمە بۆیە خوای پەروەردگار و پێغەمبەر عەلەیهی سڵات وسلام هەڕەشە لەو کەسانە ئەکەن کە قەتعی سیلەی ڕەحم ئەکەن هەندێک کات هەیە لە ژیانی ئینساندا کاتی زێڕینن نابێ ئینسان لە دەست خۆی بدا بەتایبەت جەژنەکان و دوو جەژنە کە لە ئیسلاما هەیە ئینسان بتوانێت لەو دوو جەژنەدا کە ماوەی با بڵین حەو ڕۆژ ئەکا هەم پەیوەندی لەگەڵ خوای پەروەردگارە پدەو بکا و پەیوەندی لەگەڵ کەسوکار و دەوروبەر و خزم و دۆست و دراوسێدا بۆیە فرسەتە ئینسان لە جەژنا بتوانێ سیلەی ڕەحم بەجێ بهێنێ و ئەگەر ساردی و ناکۆکیەکیش هەبێ لە بەینی دۆستێ دراوسێ خزمێکا هەبێ بە هەل و فرسەتی بزانێ کەسی وا هەیە زۆر ڕقاویە زۆر ڕقەسوورە لەوانەیە سوێندیشی خواردبێ نەچێتە ماڵی کەسێکی خزمێکی یان ئەگەر کەسێک بێتە ماڵەکەیشی ڕێزی لێ نەگری احترامی لێ نەگری یان درگای لێ نەکاتەوە بەڵام لە جەژنە ئەو ڕق و کینە و ئەو دڕڕەقیە نامێنێ یعنی جەوێکی ئیمانی دروست ئەبێ. هەندێک کات هەیە لە ژیانی ئینساندا کاتی زێڕینن فرسەتە بۆ ئینسان بتوانێت لەو کاتانەدا پەیوەندی بتەو بکە هەم لەگەڵ خوای پەروەردگار هەم لەگەڵ دەوروبەر و خزم و دۆست و دراوسێدا کە دوو جەژنەکە کاتێکن لەو کاتانە لە ماوەی ئەو چەند ڕۆژەدا ئینسان ئەتوانێ ئەگەر ساردیەک ناکۆکیەک لە بینی خزمەکانە هەبێ بڕوا سەردانیان بکە جاری وا هەیە کەسێک دڕەقە هیچ ئامادەیی تیا نییە کە بڕوا سەردانی خزمەکەی بکە یان دراوسێیەک یان دۆستێکی بکە بەڵام لە جەژنە ئەو دڕەقی نامێنێ یان جاری وا هەیە پێی قوبوڵ نییە کەسێک بێتە ماڵەکەی کە ڕقی لێتی بەڵام لە جەژنا دیارە ئەوە نامێنێ جەوێکی ئیمانی دروست ئەبێ دیارە مامۆسایانی ئاینی لە وتاری جەژنە هەم لە وتارەکانی نزیکی جەژنە زۆر گرنگی ئەدەن بە باسی سیلەی ڕەحم یانی کە ئەڵێی جەژن یەکسەر خەڵک باسی بەڵێ باسی سیلەی ڕەحم و باسی سەردان و باسی خزمایەتی و دۆستایەتی و گردن ئازایی ئەکا کە زۆر گرنگە ئینسان ئەم هەلە لە دەست خۆی نەدا کە ئەم جەژنە ڕۆی تا ئەکەوینەوە جەژنی ڕەمەزان ماوەی چەند مانگێکی پێ ئەچێ خوا ئیزانێ ئینسان بژی لەو کاتەدا تا ئەو کاتە بژی تا جارێکی تر جەژن بێتەوە و بڕوا سەردانی خزم و دۆست و دراوسێکانی بکە بۆیە بە هەل و فرسەتی بزانێ لەم جەژنەدا هەر کەسێک پەیوەندی ساردە لەگەڵیا یان ئەم ساردە لەگەڵ خەڵکە یان خەڵک ساردە لەگەڵیا ئەم دەست پێشخەر بێ لەبەر خاتری خوای پەروەردگار بێگومان بە هەر کەسێک لەبەر خاتری خوای پەروەردگار ئیشێ بکا لە کەسێک چاوپۆشی بکا خوای پەروەردگاریش چاوپۆشی لە هەڵە و کەموکوڕی ئەمەکە کابرا ئیشی نییە دەوامی نییە ناڕوا بۆ سەر ئیش ئەتوانێت لەو چوار ڕۆژەدا بە ئیسراحەتی خۆی سەردان بکە بەتایبەت ئەوانی کە سیارەیان پێ زۆر بە ئاسانی ئەتوانن وەکو عەرزم کردن ئەگەر هەر نەیتوانی بڕوا هیچ نەبێ بە تەلەفونێک و ئەگەر ئەگەر سەردانەکە باشترە ینی حەدی ئەقل حەدی ئەقل هیچ نەبێ ئەگەر دوور بوو نەیتوانی نەخۆش بوو عزرێکی هەبوو حەدی ئەقل بە تەلەفونێکیش بێ بە جەژنە پیرۆزی لەگەڵا بکە گردن ئازایی لێ بکە و ئەو پەیوەندیە هیچ نەبێ هەر بمێنێتەوە بەڵام ئەگەر تەلەفۆنەکەیشی نەکرد بێگومانی تر وردە وردە خزمایەتیەکە ئەپوکێتەوە نامێنێ. کاریگەری نەرێنی لەسەر لاوازی پەیوەندی کۆمەڵایەتی ئەوەیە کە ئینسان وەکو وتم کائینێکی کۆمەڵایەتیە ئەو پەیوەندیەش کە دروستی دەکات لە پێناوی مەکسەبە لە پێناوی بەرژەوەندیە جا چ مادی بێت چ مەعنەوی بێت هەر کەسێک پەیوەندی کۆمەڵایەتی کەم بێتەوە، دەرئەنجام و لێکەوتەکەی ئەوەیە کە پێداویستیەکانیشی کەم دەبێتەوە. بۆیە ئەگەر خوێندکارێک لەگەڵ مامۆستاکەی پەیوەندییەکی توندوتۆڵی هەبێ، ئەگەر خوێندکارێک لەگەڵ بۆ نموونە ماددەکانی تری خوێندندا پەیوەندییەکی توندوتۆڵی هەبێ، کێشەشی کەم دەبێتەوە و توانای بەدەستهێنانی پێداویستی چاکتر و باشتریشی دەبێ. ئەگەر بازرگانێک بگرین، ئەگەر خێزانێک بگرین بۆ نموونە وەکو باوکێک کە سەرپەرشتی خێزان دەکات، ئەگەر بێت و پەیوەندییەکانی توندوتۆڵ بێ، کێشەشی کەمتر دەبێ و مەکسەبیشی زیاتر دەبێ و پێداویستییەکانیشی خێراتر و باشتر و چاکتر دێتە بەردەست. پەیوەندی کۆمەڵایەتی وەکو وتم هەمیشەیی و کاتی و فەڕمی و نافەڕمی و بۆ نمونە ئاسۆیی و ستونیمان هەیە ئەمانە هەمووی جۆری پەیوەندین کە لە ڕێگەی ڕۆڵی ئەو ئینسانەوە ئەو پەیوەندی کۆمەڵایەتیش دروست دەبێ بەڵام هیچ پەیوەندیەکی کۆمەڵایەتی بەبێ مەکسەبێکی مادی مەعنەوی نییە. سروشتی کۆمەڵگەی ئێمە کە با بڵێین لەم دەتوانین بڵێین کۆمەڵگەی ڕەئسمالیشمان هەیە کە زیاتر بەدەستهێنانی ماددەیە، بەڵام گومانیش تێدا نییە ئەم ماددەیە لە پێناوی پڕکردنەوەی پێداویستی تری ژیانە بەدەست دەخرێت و دروستی دەکات. بازرگانێک چۆن دەتوانێت مەسەلەن پەیوەندییەکی ئەکتیڤ دروست کات ئەگەر بۆ نموونە لە پێناوی زۆرترین قازانجا نەبێت؟ ئا ئەم سەرزەمینە لەسەر ئەو ئەساسە دروست بووە بۆ ئەو ئەساسەش دروست بووە ئێ من سلەی ڕەحم بەس بۆ سەر زەوین ئەوێ خۆ بۆ قیامەت نامەوێ لە قیامەتە ئەم شتانە هیچی نامێنێ يوم يفر المرء من أخيه وأمه وأبيه ئەمە بابەتێکە کە لە قیامەت نییە ئەی دنیا لەسەر ئەو ئەساسە دروست بوو یعنی دنیا بۆ دروست بووە کە سلەی ڕەحم دروست بێ ئەی بۆ خوای گەورە فەرمی وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا کەوابێ ئەسڵی وجودی تۆ بۆ سلەی ڕەحمە سلەی ڕەحمیش واتە مرۆڤدۆستی واتە هاوکاری، واتە بەدەمەوە بوون. ئێ تۆ دنیا بۆوە دروست بووە. دنیا حەتتا ئیسلام قیاسەکەی ئەوەیە چەند توانیت لەگەڵ مرۆڤا چاک بیت ئەوەندە لەگەڵ خوایا ڕاست ئەکەیت. چەند توانیت کارەکانت وا بێ ببێتە هۆکاری ئەوەی کە مرۆڤایەتی لە دەستت سوودمەند بێ، تەوان جا چی الاقربین اولی بالمعروف. تۆ کە تۆ سوودمەند مرۆڤەکان سوودمەند دەکەیت لە پێشەوە ئەبێ خزمەکانت ئەنجا بڕوا بۆ ئەوانی تر. کەوابێ تۆ ئەسڵی وجودی تۆ مرۆڤدۆستیە، هاوکاریە و خزمەتکاریە، ئێ کە تۆ وجودی تۆ بۆ ئەوە دروست بۆ خوای گەورە سەر زەویە، ئێ دەی هیچ مەعنایەک تر نامێنێت تۆ گەر تۆ ئەوە نەکەیت. ئەسڵی وجودی تۆ ئەمەیە، سیلەی ڕەحم، پێکەوە بوون، هاوکاری، خزمەتکاری خەڵک. جا ئیتر ئەگەر خزمەتکاری تۆ تاوان وەکو ئیشارەتم پێ کرد تۆ پێویستەکات تەسنیفی کەیت یەکێک لە کێشەکانی ئێمە تەسنیفی خەڵکمان بۆ نەکراوە نەمانتوانیوە کێ لە پێشەوە بتوانین خزمەتی بکەین کە ئەوەش پێغەمبەری خوا عەلەیهی سەلام بۆی چارەسەر کردوین لە حەدیثێکە کە فەرمێ شخصێک هەبوو لای پێغەمبەری خوا عەلەیهی سەلام دی کێ ئەحەقترە بۆ من چاکەی لەگەڵا بکەم فەرمووی دایکت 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 ئەنجا باوکت بەم قیاسە بڕۆ خوارەوە ئەبێ هەموو مرۆڤێک بە دەستت سەلامەت بێ ئێمە وەکو ئومەتی ئیسلامی خوای گەورە کۆمەڵێک کەناڵی بۆ داناوین، کۆمەڵێ محەتەی بۆ داناوین هەم بۆ بیرکردنەوە هەم بۆی کە فەراهەمیشی بێنین سوودی لێ بکەین. یەکێک لەوانە ئەم جەژنانەیە کە جەژن بۆ پێغەمبەری خوا عەلەیهی سەلام فەرمێت ڕۆژانی خواردن و بەسەرکردنەوەیە. کەوابێ تۆ بەسەر بەس خەڵک بەسەر کەیتەوە. قەتیش وا نەزانن بڵێ وەڵا کاکە من مەجالم نییە یاخود پێم ناکرێ یا بۆم ناکرێ نەخێر وەرە تۆ یەک بەرنامە دانێ بەس با حەقت با بەس جەژنەکانیش نەبێ یعنی ڕاستە جەژنەکان وڵات تۆ هەموو خزمەکەت بەسەر ناکرێتەوە ڕاستە من خۆم بۆ خۆم لەواچێ لە کاتێکا کە لەم سلێمانیا بوو بم خزمەکان کەم بوو بێت لەگەڵ لەگەڵ برادێکما یاخود لەگەڵ خزمێکما هەموو خزمەکان گەڕابم بە تاقێک بەڵام ئێستا ناکرێ بەڵام ئێستا سیارە هەیە بەڵێ ئێستا ناکرێ هەمووی بگەرە بەڵام ئێستا سێ چوار ڕۆژە عوتڵەیەکی زۆرە لەبەر دەستایە کاتێکی باشە لەبەر دەستایە جا تۆ هەک بە تایبەتی خەڵکانێک کە ئیمکانیاتێکیان هەیە با با جەژن نەوێ ماوە ماوە کۆمەڵە خەڵک هەر کۆکەرەوە داوەتیان کە کابرا جاری وایە ڤێلای هەیە با هەر تاو ناتاوێ کۆمەڵە خزم و کەسوکار کۆکاتەوە بچێ بۆ لایەن بێ بۆ لایەن بە تایبەتی ئەم جەژنەش من قەناعەتم وایە ئینسان ئەتوانێت بیکاتە گەورەترین هەنگاو بۆی بۆ بەسەر خزمەکانی ڕابگا سەردانی خزم و کەسوکاری بکا خزمانی خزمانی بەسەر کاتەوە بە تایبەتیش کە ئەم جێژنە پێوترێ جێژنی قوربان یعنی من قەناعەتم وایە ئەو خۆشەویستانەی کە قوربانی ئەکەن حیسەی تایبەتی بۆ خزمەکانیان دانێن بۆ چونکە یەکێک لە هۆکارەکانی تەواصل و ئەوەی کە ئەبێتە مای ئەوەی کە خزمایەتی زیاد کات هەدیەیە ئێ تۆش خوای گەورە کاری بۆ ئاسان کردوی توانیوتە ئەم قوربانیە بکەیت بە ئەو خزمانەشت لە دەستت سوودمەند بن و هەمووشی ئەبێتە مای ئەجری دووقات چونکە هەر کەسێک چاکەیە لەگەڵ شخصێکا بکات خزمی نەبێت مطمئن بەگەل لەگەڵ خزمەکەیا بیکات دووقات پاداشی ئەدرێتەوە. ئێمە کە باسی پەیوەندی کۆمەڵایەتی ئەکەین ئەگەر باسی ئەوە کەین ئایا پاڵنەرەکانی ئەوەی کەوا لێکا مرۆڤ پەنا بەرێتە بەر پەیوەندی کۆمەڵایەتی کە باسی پاڵنەرەکانمان کرد بێگومان کەمبوونی ئەم پاڵنەرانە زیانە بۆ سەر کۆمەڵگا بۆ نمونە مرۆڤ چوار پاڵنەری سەرەکی هەیە لەناو کۆمەڵگایە کەوا ئەکا بەرەو پیری پەیوەندی کۆمەڵایەتەکان بچێ باشە یەکەم پاڵنەری نەفسیە پاڵنەری دەرونیە بۆ نمونە مرۆڤ لە ڕووی دەرونیەوە پێویستی بۆیە خۆشەویستی هەبێ پێویستی بەوە هەیە پەیوەستبوونێکی هەبێ لە نێوان خۆی و چیا لە نێوان خۆی و خێزانە خۆی و قوتابخانەکەی خۆی و نیشتمانەکە واتە پێویستی بە پەیوەستبوونێکی پێویستی بۆیە ئەمن و ئاسایشێکی باسی هەبێ واتە لە ڕوانگەی ئارامیەوە لە ڕوانگەی هێمنیەوە لەناو کۆمەڵگای بە تەواوەتی بژیت ئەم پێویستیانە بە چی دابین ئەکرێ؟ بە جۆری پەیوەندی کۆمەڵایەتی دابین ئەکرێ. واتە ئێمە ئەبێ پەنا بەرینە بەر چی؟ پەنا بەرینە بەر پەیوەندی کۆمەڵایەتی بۆی خۆشەویستی دابین کەین. پەنا بەرینە بەر پەیوەندی کۆمەڵایەتی بۆی پەیوەستبوونی خۆمان بە نیشتیمانەکەمەوە، بە خێزانەکەمەوە، بە قوتابخانەکەمەوە، بە گەل و بە نیشتیمانەوە بکەم. پەنا بەرینە بەر پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان بۆی هێمنی خۆم بپارێزم. کەواتە ئەمە یەکێ لە پاڵنەرەکان پاڵنەری نەفسیە، پاڵنەری دەروونیە. وا لە مرۆڤ ئەکات چی بکا؟ پەنا بەرێتە بەر پەیوەندی کۆمەڵایەتی. یەکێکی تر لە پاڵنەرەکان پاڵنەری چیە؟ پاڵنەری ئیقتیسادیە، واتە پاڵنەری ئابووریە. مرۆڤ لەگەڵ زیادبوونی پێداویستیەکانی، پەنا باتە بەر چی؟ پەنا باتە بەر کار. ئەزانین هەموو کارێکیش پێویستی بە چی هەیە؟ پێویستی بە پەیوەندی کۆمەڵایەتی هەیە. چونکە هیچ کارێک نییە لەناو کۆمەڵگایە تۆ بە تەنیا بتوانی بیکەی. پێویستی بەوەیە کە پەیوەندی لەگەڵ خەڵکانی ترا ببەستی. کەواتە پاڵنەری ئیقتیسادی یەکێکی ترە لەو پاڵنەرانەی کە وا ئەکا کە مرۆڤ پەنا بەرێتە بەر چی؟ بەر پەیوەندی کۆمەڵایەتی. یەکێکی تر لەو شتانەی کە وا ئەکا مرۆڤ پەنا بەرێتە بەر پەیوەندی کۆمەڵایەتی، لایەنە ڕۆحیەکەیەتی. کە ئێمە سەیری کەین ئەگەر لە ڕوانگەی ڕۆحیەوە سەیری کەی لە ڕوانگەی دینەکانەوە سەیری کەی ئێمە هەر خوای گەورە لە ئینشا فەرمی لە قورئانا فەرمی ئەڵێ پێویستە هەموو باوەڕداران برای یەکتر بن واتە برابوونی یەکتر جۆری پەیوەندی کۆمەڵایەتێک کە من و تۆ بەستێ بە یەکەوە تەکمیلی چی لێکات تەکمیلی باوەڕبوونی ئێمە ئەکات تەکمیلی لایەنە ڕۆحەکەی ئێمە ئەکات کە هەیە کەواتە پاڵنەرە ڕۆحەکەش جارێکی تر ئێمە چییە وامان لێکە کە پاڵمان پێوە بنێ کە بۆی پەیوەندی کۆمەڵایەتی ببەستین یەکێک تر لە حاڵەتەکان کە هەیە کە حاڵەتی چوارەم و کۆتاییە ئەو هەدەف و ئامانجی کە من هەمە ئەمەوێ پێی بگەم لە خەیاڵی خۆمە ئەمەوێ پێی بگەم من کاتێک ئامانجی خۆم تحقیق ئەبێ کە بچمە ناو کۆمەڵگەوە ناو گروپی کۆمەڵایەتی ئیش بکەم کەواتە من ئامانجم بۆ چی ئەگەر بە تەنیا بووم چۆن ئەتوانم ئامانجی خۆم تحقیق من ئەگەر ناو گروپێکی کۆمەڵایەتیان هەبم ئەگەر ناو کۆمەڵگەیان نەبم بۆیە ئەم چوار پاڵنەرە سەرەکیە چوار پاڵنەری سەرەکین کەوا لە مرۆڤەکان چی لێ بکە بەرەو پەیوەندی کۆمەڵایەتی بڕوات ئەگەر ئەوە بڵێ پرسیارەکەی بەڕێزە ئەگەر پەیوەندی کۆمەڵایەتەکان لاواز بێت چی بکات کەواتە کارەکە لەسەر ئەم چوار حاڵەتە هەر شێوەیەکی کارەکە لەسەر لایەنی نەفسیمان کارەکە لەسەر لایەنی ئابووریمان کارەکە لەسەر لایەنی ڕۆحیمان و کارەکە لەسەر ئەوەی کە ئێمە ناتوانین تحقیقی هەدەف و ئامانجەکانی خۆشمان بکەین کەواتە پەیوەندی کۆمەڵایەتەکان بەشێکی گرنگی ژیانی کۆمەڵایەتی منن بۆ ئەوەی پێکهاتی کۆمەڵایەتی کۆمەڵگاکەم دابین کەم چونکە کۆی ئەو پێکهاتە کۆمەڵایەتی کە تۆ ئێستا هەیە بە خێزانەوە بە قوتابخانەوە بە دامەزراوە کۆمەڵایەتەکانەوە بەرەنجامی چییە بەرەنجامی پەیوەندی کۆمەڵایەتەکانە ئەنجا ئێمە شتێکمان لە بیر نەچێ ئەم پرسیاری بەڕێز شتێکی بیر ناچێ چونکە هەموو پەیوەندیەکی کۆمەڵایەتی چی لێ دروست دەبێ کارلێکی کۆمەڵایەتی لێ دروست دەبێ لە ڕوانگەی کۆمەڵناسیەوە هەموو کارلێکی کۆمەڵایەتی چی لێ دروست دەبێ پێکهاتێکی کۆمەڵایەتی لێ دروست دەبێت ئەها کەواتە ئەم هاوکێشە کۆمەڵایەتەکە ئێمە لە ڕوانگەی کۆمەڵناسیەوە لێ ڕوانین پەیوەندی کۆمەڵایەتی کارلێکی کۆمەڵایەتی پێکهاتی کۆمەڵایەتی کۆی کۆمەڵگا پێگەنێ لە دواجاردا هەموو بۆنەیەکی دینی کۆمەڵایەتی یاخود هەر بۆنەیەکی تری نیشتیمانی بێ هەر بۆنەیەکی تر بێ گرنگە بۆ ئەوی ئێمە بیکەین بە دەرفەتێک بۆی پەیوەندی کۆمەڵاتەکانمان تۆخکەینەوە چونکە وەکو پێم وتی ئەم گۆڕانکارە کۆمەڵایەتیە بە شێوەی کاریگەری کردوتە سەر لایەنی بیرکردنەوەمان وای لێ کردووە جۆری پەیوەندی کۆمەڵایەتەکانمان چی لێ کردووە خەفە کردووە بە تایبەتی ڕاستەخۆکان واتە کپی کردووە پەیوەندی کۆمەڵایەتی ڕاستەخۆکانی کپ کردووە کەواتە ئێمە مرۆڤی کورد ئەگەر بیەوێت جۆرێک لە کەلتورە کۆمەڵایەتەکانی خۆی زیندوو کاتەوە، جۆرێک لە بەها کۆمەڵایەتەکانی خۆی زیندوو کاتەوە، جۆرێک پەیوەستی خۆی بە لایەنە ڕۆحی و دینیەکەی خۆیەوە پەخش کا بۆ ناو کۆمەڵگا، پێویستە لە دەرفەتێک بگەڕێ. ئەو دەرفەتە ئەنجا جەژن بێ، بۆنە کۆمەڵایەتیەکان بێ، بۆنەیەکی دینی بێ، هەر شتێکی تر بێ بۆ ئەوی پەیوەندیەکانی من و تۆ بە یەکترەوە پێکەوە بەستێت، بۆ ئەوی ئەم پەیوەندیە جاری تر زیندوو کاتەوە. چونکە ئێمە ئەزانین ئەگەر کەلتوری کۆمەڵایەتی خۆمان لەناو ئەم کەلتورە گشتی گڵۆباڵەیان نەدۆزینەوە جارێکی تر ڕێچکەیەکی بۆ نەدۆزینەوە ونەبێ کە ونیش بوو کەواتە بە مانایەکی تر کە کەلتوری کۆمەڵایەتیمان ون بوو کەواتە نەتەوەمان ون نەبێ کەواتە میللەتمان ون نەبێ کەواتە نیشتیمانیشمان ون نەبێ لە دواجاریشدا شتێکی زۆر گرنگمان ون نەبێ کە پێی وترێ شوناسی ئێمە کە پێی ئەڵێن شوناس واتە شوناسی نەتەوەییمان شوناسی دینیمان و شوناسی تاکیشمان لە ناو ئەو کەلتورە گڵۆباڵەیا ون نەبێ کە ونیش بوو دواتر ئێمە ئیتر وەکو کەسێکی کورد یانی وەکو یاخو وەکو کەسێکی دینی ناتوانین قسە لەگەڵ یەکترا بکەین کەواتە بێ وەکو کەسێکی چیش قسە بکەین global قسە بکەین کە چوینە ئاستی global یش قسەمان لەسەر کرد کەواتە جۆری پەیوەندەکانیشمان global ئەبێت و کەواتە کەلتورەکەی خۆمان بەلاوانین و و جۆری ئەو بەها کۆمەڵایەتی خۆشمان زۆر لاواز دەبێ کە ناکرێ ئەمە بکرێ پێویستە ئەو ڕێچکەیە بدۆزینەوە و گرنگی بە بەها کۆمەڵایەتەکانی خۆمان بدەین.